سڵاوی خوای پەروەردگار لە هەموو لایەکتان بێ. بەڕێزان، رسول اللە ئەفەرمێ صلی اللە علیه وسلم لە حەدیثێکی صحیحە بە چەند ڕیوایەتێک هاتووە، ئەمەی کە عەرزتان یەکەم یەکێکە لە ڕیوایەتەکان، ئەفەرمێ ما من مسلم یغرس غرسا أو يزرع زرعا فيأكل منه طير أو إنسان أو بهيمة إلا كان له به صدقة. ئەفەرمێ هەر مسلمانێک ئەگەر دارێک بچێنێ، ئەگەر زەرعاتێک بڕوێنێ، جا هەر باڵندەیەک لێی بخوا، هەر ئینسانێک لێی بخوا، هەر ئاژەڵێک لێی بخوا، ئیلا بۆ ئەو کەسە بە سەدەقە ئەژمێررێ، حتا ئەو ڕۆژە ئەو زەرعاتە ئەمێنێ، هەتا ئەو ڕۆژە ئەو بەروبوومە ئەمێنێ. ئێمەی مرۆڤ کاتێک هەناسە ئەدەین ئۆکسجین هەڵمژین، دووەمۆکسیدی کاربۆن ئەبەخشین، بەڵام ئەم دار و درەختانە بە پێچەوانەی ئێمەوەیە. یعنی ئەگەر ئەم دار و درەختانە نەبن ژیان لەسەر زەویان نامێنێ، ژینگە هەمووی تێکەچێ. بۆیە پێغەمبەری خۆشەویستمان صلی الله علیه وسلم زۆر زۆر جەخت لەسەر ئەوە ئەکاتەوە کەوا ئەبێ ئینسانی مسلمان پارێزگاری لە سەوزایی بکە، پارێزگاری لە دار و لە درەخت بکە، پارێزگاری لە ژینگە بکە. تەسەوەرەکەن حەدیثێکی پێغەمبەر هەیە صلی الله علیه وسلم لەو بارەیەوە زۆر زۆر یعنی بۆ ئەو کەسانەی کە لەمە تێنەگەیشتون زۆر زۆر بەسوودە، زۆر زۆر بەسوودە کە پێغەمبەر فەرمێ صلی الله علیه وسلم ئەگەر بینیتان قیامەت هەڵسا و کەسێک لە ئێوە نەمامێکی بەدەستەوە بوو، ئەفەرمێ با بیر لەوە نەکاتەوە بڵێ تازە من ئەم نەمامە بۆ بچێنم، ئەوە قیامەت هەڵسا، ئەفەرمێ با نەمامەکە بچێنێ. جا من دەستخۆشی لە هەموو برایەکی بەڕێز، لە هەموو خوشێکی بەڕێز ئەەکەم کەوا دەستی هەیە لەوەی کەوا لەسەر ئەم زەویە نەمامێک ئەچێنێ، دارێک ئەنێژێ، خزمەتێکا تاوەکو سەوزە بێ. ناشتنی دار، دروستکردنی سەوزایی، ئەمە خێرێکی زۆر زۆر گەورەیە، بەڵام پاراستنی لەوە گەورەترە، چونکە خۆی مەوزوعەکە بەرهەمەکەیە، یعنی کە ئەو دارە دروستە بێ، کە ئەو سەوزاییە دروستە بێ، ئەوە مەوزوعەکەیە. تەنها مەبەستەکە ئەوە نییە دارەکە بچێنی، نە، مەبەستەکە ئەوەیە لە خەڵک ئیسفادە لە دارەکە و لە بەرهەمی دارەکە بکە، خەڵک ئیسفادە لەو سەوزایی و زەرعاتە بکە و لە بەرهەمی ئەوە. هیوادارم خوای پەروەردگار بە خاتر ناوە جوانەکانی خۆی لەوانەمان بگێڕێ کە دائما خزمەت بە مسلمانانەکەن، دائما عنصرێکی ئیسلاحی چاکسازن لەسەر زەویە، لەوانە نەبین خوا پەنامان بدەکەوە خراپەکار ببن، کەوا گەندەڵ ببن، کەوا تەڕ و وشک بەیەکەوە بسووتێنن. والسلام عليكم ورحمة الله وبركاته.